سڵاو بینەرانی بەرنامەی نیشتیمان لە بەرنامەکانی ڕابردوودا لە یەکێک لە بەرنامەکاندا توانیمان بەرنمەیەک لەسەر ئەشکەوتی شانەدەر بکەین. ئەمڕۆ هاتووینەتەوە نێو ئەشکەوتی شانەدەر دەمانەوێت زانیاری زیاتر بزانین. ئەویش بە هۆکاری ئەوەی کە تیمێکی بەریتانی کن و پشکنینی تیەکاو لە کۆڵینەوەی تازەی لەسەر ئەشکەوتی شانەدەر کردووە. ئەمڕۆ هاوبەشە بین لەگەڵیانە، هاوکار دەبین لەگەڵیانە، بزانین ئەو تیمە خەریکی چین و ئەو شتانەی کە دۆزیویانەتەوە چین. و چەند پرسیارێکی گرنگ کە لە بەرنامەکانی ڕابردوودا هەمان بوو، ئەمانەوێت لەم بەرنمەیەدا بتوانین وڵامی تەواومامە دەستکەوێت. لەگەڵمان بن بۆی بتوانین تەواوی زانیارەکانمان دەستکەوێت. فەرموو. بەڵێ ئەوە خەریکە دەگەینە تەواو ناو ئەشکەوتەکە ئەشکەوتی شانەدەر. لێرە یەکێک لە نوێنەڕەکانی بەڕێوەبەرایەتی شوێنەواری سۆران چاوەڕێمانەکات دەچینە لای کە لەگەڵ ئەو تیمەیە لێرە کار دەکەن. با بچین بۆ لای بزانین لە نزیکەوە ئەوان خەریکی چین. سڵاو لێبێ. ئەحواڵت چۆنی باشیت؟ دەنگ و باست باشی؟ زۆر سوپاس دەکەم. کاڵچات بەبزانم خەریکی کارن. بەڵێ. ئەکرێت لێرە قسە بکەین نابچینەوێ. بۆی جا ڕێیان لێ نەگرین بۆی بزانین ئێمە ئیش و کارەکانمان بە جوانی تەرتیب بکەین. بچینە ئەوێ ئەگەر ئەنجا سڵاو لێبێ. باشی چاوەتەمە ڕێستیە. کاڵچات ئێمە ئەمڕۆ هاتوین دەمانەوێت ئەو تیمەی کە لێرەن ئەو کن و پشکینی کە لێرە دەکرێت پیشانی بینەرانی بین بزانین نێو ئەشکەوتی شانەدەرا چی ڕوویاوە بۆ چیە گوزەرە لێرە مانە هەندێک زانیاری بەدەستبێنین. ئەش باوکاری جەنابەت چونکە ئێمە ئینگلیزیەکەیمان باش نییە بێت و هاوکارمان بێ ئەمڕۆ ماندووش دەکەین. زۆر سپاس. کاک دڵشاد ئەگەر بکرێت سەرەتایەک وەکەوەی کاتوونێتە ناوە پێشتر بەرنامێکمان کردۆ لەسەر ئەشکەوتی شانەدەر بەڵام ئەمانەوێت لە ئێستا بۆ بەرچاوڕوونێکی بینەران باسێکی کورت لە ئەشکەوتی شانەدەر بکەینەوە ئەوی شەکردەوە بۆمان باسکەیت باشتر. ئاشکەوتی شانەدەر ئەکەوێتە قەزای مێرگەسۆر لە سنووری پارێزگای هەولێر و لە ڕووی ئیداریشەوە لایەن بەڕێوەبەری شوێنەواری سۆران و فەرمانگە شوێنەواری مێرگەسۆر بەڕێوە ئەبردرێ. ئەو ئەشکەوتە لە یەکەم جار لە ساڵی 1950 لەلایەن ڕالف سلووکی کە ئەو کات وەک شوێنەوارناسێک لەگەڵ زانکۆی میشیگەنی لەگەڵ بیعسەی یان تیمی زانکۆی میشیگەنی ئەمریکی هاتنە سنووری قەزای ڕواندز لەوێ ڕووپێوەچیان کرد. ئەو تیمە دابەش بوون هەر یەکە و چوارجەیەکی بەس ڕالف سلووکی هاتە مەنتیقەی ڕواندز لەوێ ڕووپێوی کرد. کە ڕووپێوی کرد لە 1950 لەگەڵ کەسێک کە هەندێک جار بە تاهیر بەگەل حەیدەری هەندێک جارش بە تەها بەگەل حەیدەری ناوی دەینی نا پێمایە کورد بووە هەر بە پێی ناوەشی کە وچی برێن بەڕێوبەری ناحیە و یان قایمقامی برێن ڕواندز و ئەو منتیقەیە بووە. ئەو پێیگوتیە کە ئەشکەوتەک هەیە و هەندە گرنگ هەرچەندە لە چەند ئەشکەوتەکەشی یارمەتیدا و جێی پێنیشانداینە و لەگەڵی سوسەردانی کردیە بەس ئەو یەکەم جار پێیگوتیە کە ئەشکەوتەک هەیە و هەندە گەورەیە و لێرەیە
کە هاتینە یەکەم جار ماوەی کورت تەماشای ئەشکەوتەکەی کرد بە خۆی وەسفەکاری هەر ماوەی دەدەخا ئێوارە هاتین تەماشان کرد و زۆر بە ئەشکەوتەکەی کاریگەر بوون کە پێی کاریگەر بووە ڕالف سلوکی چووە لە بەغدە داوای ئیشکردنی کرد داوای برێن مۆڵەتی ئیشکردنی کردی کە لێرە تەنقیبات بکە هەر لەو کاتەوە لە 1950 لە کۆتای 1950 ڕالف سلوکی دەست بە ئیشکردنیەکە لێرە یەکەم جار بە چاڵێکی اختیباری تاقیکردنەوە تێسترێنج دەست پێکە کە چاڵێکی کچکەیە کە دەرەنجامی ئەو چارە وەدەستەکەوی زۆر بە ئەشکەوتەکەی زیاتر کاریگەرێبی و لە راپۆرتی خۆ بۆ نوعی باسەکە کە هەموو جارێک کە تەنقیباتێکە ئەو هەستەی لا دروستەبی کە ئەو ئەشکەوتە برێندەبی پاشماوەی گرنگی تێدابی شتێکی گرنگ بدۆزیتەوە بۆ نوعی بەردەوام بوو ڕالف سلوکی لە ماوەی 1950 کە تا 1960 چار جار برێن هاتیتەوە و گەڕایتەوە ئەشکەوتە و ئیشی لەو ئەشکەوتەی کردیە ئەگەر تەنقیباتی ئەو ماوەی کورت کەمەوە لە چەند خاڵێک ئەوەیە کە ئەو چاڵی لێدا کە ئێستا ئەمە بەشەکن پاک کردیتەوە نزیکە 20 مەتر فراوانەبی 6 هەتا 7 مەتر لە هەندێک جیا فراوانەبی لە هەندێک فراوانترەبی لە بەرەوەی ئەستە ژۆرێ وشی نیچ پێگوتری بە ئینگلیزی ئەستۆ ئەولاتر لەو لاشن دەکاتی تا ئەولاتر ینی بەس مەسافەکەی بەگشتی برێن ڕوبەرەکەی هەندابی لە هەندێک جیا بەتایبەت لەوێ کە ئێستامەش لە ساکەن کە چوینە خوارە زیاتر پێشان وەدەم 14 مەتری ڕووی برێن 4 مەتری ئەشکەوتەکە قۆڵ کردیە لە هەندێک جیا کەمتر بەس قۆڵترین جەیەکەی ئەوەیە و ئەو لەو سەردەم 4 تەبەقەی لە یەکدی جیا کردینەوە کە بە تەبەقەی ئەی و بی و سی دی دابەشی کردینە تەبەقاتەکانیش لە چاخی مستیری دەست پێەکە کە کۆنترینەکەی برێن ئەو بە 100,000 ساڵ خەملاندیتی هەتا سەردەمی نوێ سەردەمی نوێ هەتا ئەو کات کە ئەو لە ئەشکەوتی شانەدەر تەنقیباتیە کرد کە یەکەم جار هات تەنقیبات بکە کە باسم کرد چوو چاڵەشی اختیباری لێ بدە ئەو تەماشاکە خەڵکەکی زۆر برێن چەند خێزانێک دەگەم مەڕ و بزن و ئەوانە دێن لۆ ئەشکەوتێ دێن مەڕ و ماڵات دێن ئەو یەکەم زانی دوای لێوە دەرەکەوی کە ئەوانە دێن ئەشکەوتی ئەمینەوە و نیشتە جێ ئەبن هەتا 2006 کامنە وەختە لە بۆ هاتینە ئەشکەوتی شانەدەر سەردان کرد تەماشان کرد خەڵک ناو ئەشکەوتی شانەدەر ئەژیا و مەڕ و بزنی لێبوون ئەو وەختی لە بیریتم بەردەوام خەڵکی لێ بووە بەس کە ڕالف سلوکی دیاری کردیە کۆنترین سەردەمەکەی بە 100,000 ساڵ دیار کردیە و بە 4 تەبەقەشی دیار کردیە ژمارەی زۆر ئامێری بەردینی دیتینەوە و پاشماوەی دیکەشی وەکو گۆزە و پارچە گۆزە و هەتا پایپ قەنە لێ دیتیتەوە ئەوانە کە سەردەمی نوێ سەدەی 20وانە بەس ئەوی گرنگ بووە ئەوە بووە کە پاشماوەی مرۆڤی نیاندرتاڵشی لێرە دیتیتەوە کە دە ئێسکە پایکەری مرۆڤی نیاندرتاڵی دیتەوە مرۆڤی نیاندرتاڵ لەبەرەوە پێگوتێ مرۆڤی نیاندرتاڵ لەبەرەوە یەکەم جار پاشماوەی ئێسکە پایکەرە لە دۆڵێک دیترایتەوە لە ئەلمانیا بە ناوی نیاندرتاڵۆی ئەو ناوەی دێنرا ئەگەنە هەندێک جار هەر مرۆڤی شانەدەر بەکاردێنەوە و مرۆڤ نیاندرتاڵانەی کە لێرە دیتراینەوە مرۆڤی نیاندرتاڵ هەندێک جیاوازی هەیە لە ڕووی جەستەی و لە ڕووی شێوەی جەستەی لەگەڵ مرۆڤی نوێ کە هۆمو ساپیەنس پێگوترێ بێجگەلەوەی کە دە ئێسکە پەیکەری مرۆڤی نیاندرتاڵی دیتنەوە کە لەو منتیقەیەی شتی وهانە دیترایتەوە و لە یەکەم راپۆرتی کە براوەکەتەوە کە لە 1952 ئەو ئێسکە پەیکەری بینیتەوە ئەنووسی کە یەکەم ئێسکە پەیکەری مرۆڤی نیاندرتاڵ لە عێراق دیتراوە نەک لە عێراق لە دەوروبەری لەو وڵاتانی دەوروبەر یەکەم ئێسکە پەیکەرە کە برێن یەکەم شوێنێکە ئەو ئێسکە پەیکەرە زۆرانەی لێ بدیترێنەوە لە جێی دیکە هەیە پاشمای مرۆڤی نیاندرتاڵ وەکو ئامێری بەردین و ئەوانە دیترایتەوە بەس وەکو ئێسکە پەیکەر شوێنێکی دەگمەنە هەتا زۆرجار لە برێن ئەو تیمەشکە زۆرجار بەحسەکە بە شوێنێکی نایب و بێ هاوتای وەسفەکە یونیکی وەسفەکە بێجگەلەوەی کە پاشماوەی مرۆڤی نیاندرتاڵ دیتراوە پاشماوەی مرۆڤی نوێژ دیتراوە هەتا لە برێن لە بنەبانی ئەشکەوت لەوێ گۆڕستانێک دیتراوە کە ئەو گۆڕستانە لە هەندێک کتێب باسیەکە 29 ئێسکە پەیکەر لە هەندێکە باسی 35ەکە لەوێ دیتراینەوە کە نمونەی کاربۆنی وەرگرتیە 1500 ساڵ پێش ئەو کاتی دیار کردیە کە ئەکەتا کە لە ناونیشانی کتێبەکشی بەناو ئەوەیە پرۆتۆ نیۆلیتیک سێمتری کە ماتا ئەوەیەت گۆڕستانی پێش چاخی بەردینی نوێ یعنی ئەو گۆڕستانە ئەگەڕێتەوە کۆتایی چاخی بەردینی ناوەڕاست و سەرەتای چاخی بەردینی نوێ بەڵێ ئەوە لەبارەی لەبارەی تەنقیباتی قەدیم کە لێرە کرا و ئەو دەرئەنجامانە کە دیتیتەوە کە بە کورتی بەو شێوەیە بووە جا لە پاش شێست کە لە شێستێک بە تایبەتی کە لە ڕووی سیاسی بارودۆخی خێرەتەیە کەچی شۆڕشە ئەلوو دروستەبی لەو وەختیەوە ڕالف سلوکی
نتوانی بێتەوە ئیش لێرە بکە هەرچەندە زۆر حەزەکە بێتەوە ئیش بکە محاولاکە زۆر بەس نتوانی بێتەوە دەست بە ئیش بکەتەوە ئیشەکەی بەردەوام بکە لەو کاتەوە ئەو ئیشە ئەوەستی بەس کە ئیشەکە وەستا توێژینەوە لەسەر ئەو پاشماوانە نەوەستا بەردەوامە هەتا ئێستاشی دەگەدابی ئێستا کە ئەو تیمە هاتیتۆ لە 2014 لە زانکۆی کامبریجە یەکەم جاریان نییە دێنێرە ئەم تیمە ئەو تیمە ئێستا یەکەم جاریان نییە کە ئێستا دێنەوە لە 2014 ئەو تیمە لێرەنە ئەمە دووەم جاریانە یان لێرەکەنەوە پشکین دەکەن ئەگەر برێن لە 2014 تا ئێستا 6 ساڵێکەوە شەشەمین جارە شەشەمین ساڵە و هەندێک ساڵ دوو جارش بەوەر خۆی وەرزەکە چییە لە ڕووی شوێنەواری پێگوترێ برێن ئەو وەرزە بەکادێ لۆ چەند مانگەک بەس ئەوانە کە دێنەوە هەندێک جار لە بەربارودۆخی سیاسی بەنمونە لە کە داعش هات نیانتوانی بمینەوە چەند ڕۆژێک لێرەمانەوە لە پاشەوەی 2015 هەلە بە ئەو هۆکارێکە مەتاڕی فڕۆکەخانەی هەولێر داخرا بوو برێن نەکدا دانەخرا بوو بەس داعش نزیک بوو لە بە هۆکاری ئەمی ئەوانە نیانتوانی بێنەوە بە سلێمانی داهاتنەوە لەو 10 ڕۆژە ینی هۆکاری سیاسی لانی سیاسی دەورە بینی بەس لە ئەوانە برێن لە 2015 دوجا هاتین و 2016 دوجا هاتینەوە و بەردەوام بووین هەتا ئێستا 6 جار هاتوون 6 ساڵە ئیشەکەن و ساڵ هەیە دوو جار دێنەوە بچین بۆ لایەن هەندێک پرسیار هەیە ئەمان لێرە چەند نەفەرە بیان بە بچین پرسیار لە خۆیان بکەین بەرپرسەکەیان یاخودە و کەسێک کە لێرە پرۆفیسۆر و بەرپرسی ئەم کەسانەیە لێرە خەریکە و کارن ئەگەر بکرێ بە هاوکاری تۆ بچین بیدوێنین زین چەند نەفەرن ئەم لە ماوەی ئەم 6 ساڵەیە چیان کردووە وامانجیان چییە بە هەندێک پرسیاریان لێ بکەین زۆر باش. بەڵێ زۆر سپاسیان تیمارکەین کە ئەمڕۆ ئێمە هێشتیان ئێمە بینە خوارەوە لەبەرەوەی شوێنەکە زۆر پشکۆلانەیە لە شوێنێکی زۆر تەنگە کار دەکەن ناتوانرێت 3 نەفەر بۆ 4 نەفەر لێرەدا کار بکات هەرچەندە ئێمە لە کاتیاوانمان گرتووە ئێساوان خەریکی کارن ئەمڕۆ بەرپرسی کارەکان یاخود بەرپرسی ئەم تیمە لەگەڵمان دەبێت وە سواسی کاکڵشادی شەکەین کە ئەمڕۆ زۆر هاوکارمانە یاڵشاد ببوورە تۆ لەسەر ئەمڕۆ نەوتوانین بێتە لەبەر بچووکی شوێنەکە بەڵام بێ هاوکارمان بیت لە تەرجمەکردنی وتەکانە زۆر سپاس سەرتا بە خێراتنێکی دکتۆرەگەین ئەگەر دکتۆر بێت یاخود پرۆفیسۆر بێت First, we would like to welcome you. بخير. I welcome him. أوش بخيرات دكتور. زۆر سپاسەکەین ئەکرێت خۆیمان پێ بناسێنێت یاخود تیمەکەشیمان پێ بناسێنێت. Can you introduce yourself and your team as well? My name is Graham Barker. I'm a professor of archaeology at the University of Cambridge, and the team redigging Shanadar Cave comes from a number of institutions, but I have a colleague from Cambridge, and then we have senior colleagues from University of London and Liverpool John Moores, that's 3, and then we also have professional archaeologists from the Canterbury Archaeological Unit. Professional archaeologists who therefore are digging all year round at different sites.
ناوی پرۆفسۆر گرین بارکەر بوو لە زانکۆی کامبریج و هاوکارەکەشی دیسا ئەوە لە زانکۆی کامبریجە و لە ئەو تیمەکە ئەوانی دیکە پێکهاتینە لە برێن پەیمانگە و دامەزراوەی جیاواز باسی لیڤەرپولی کرد کە the second one is Liverpool and also team is from UCL. I should have said, and also Queen's University Belfast as well, Liverpool. لا أوي لا كوين لا زانكوي كويني بلفاست و تيم بيرك لا لندن و أوانش لا أوي لا archaeological trust لا كانتربوري لوي هاتينا كأوان زياتري شوينوارية كان روجانا. بله زۆر باشە بە خێراتنیانەکەین دووبارە ماوەی چەندێکە لە ئەشکەوتی شانەدەرە. He welcomed you again and also was asking about how long have you been in Shanadar? We've been here since 2015. We're working with the Directorate of Antiquities for Kurdistan, but specifically with Soran. So we have colleagues also from Soran, and we've been working more or less for a month each year, sometimes a little longer, either one season or 2 seasons, but since 2015. Or 14. Well, in the cave, 15. 14 the project started, 2015 the excavation started. ئەو بەحسەوەی کە لە 2015 وە لەناو ئەشکەوتێ ئیشەکان لەگەڵ بەڕێوەبەرایەتی شوێنەوار لە کوردستان و بەتایبەتی بەڕێوەبەرای شوێنەواری سۆران لێرە ئیشەکەن و لە 2014 برێن هاتینە لۆ ئیشکردنێ بەس لەناو ئەشکەوتێ زیاتر لە 2015 وەکو ئیشکردنیش بۆچی ئێران هەڵبژار تایبەتمەندی ئەشکەوتی شانەدەر لە چیە؟ Why have you chosen Shanadar Cave? What is the basic characteristics or what make it special to you to choose Shanadar Cave? Shanadar Cave is the most important site in terms of the origins of people in this part of the world, Kurdistan, but it's also enormously important for global questions about why our species has been so successful, but why Neanderthals, who were also here, have not survived. So it's very, very important for big debates globally, as well as being the place of the oldest humanity in the Zagros in Kurdistan. أو أشكوتا جرينجا بو بنتسو سرتاي مروفي أو ناوتيا وهروها بۆ تێگەیشتن لە مرۆڤی نیاندرتال و مرۆڤی نوێ بۆ مرۆڤی نیاندرتال سەرکەوتونە بۆ مرۆڤی نوێ توانیوێتی سەرکەوتوبی بمینیتەوە لەو ڕوانەوە گرنگە ئەوە لە ڕووی کە گفتوگۆ لەسەر راستی جیهان گفتوگۆ لەسەر ئەو بابەتە ئەکرێ کە بۆچی مرۆڤی نیاندرتال سەرکەوتونە بۆچی مرۆڤی نوێ توانی سەر بکەوی. And why we know that before we started is because there were some extraordinary excavations by the American professor Ralph Solecki, who excavated everything that you see here. So when we started, it was full up to where your cameras are. And so we knew, so the site was very famous because of his excavations between 1951 and 1960. So that's why we came back to Shanadar, because of his work. ئەرێ ئەمەشەوە ئەوان بەهۆی ئەوە زانی کە برێن پرۆفسۆری ئەمریکی ڕالف سلوکی پێشتر لە 50 تا 60 ئیشی لێرە کردیا و لەو زەوی کە کامێرەنگۆی لێنە هەتا خوارێ برێن کە هاتنێرە هەموو پڕ کرابووە ئەو چارەی برێن ئەو لێیدا بوو ئەمە لە بەواستەی ئیشێوی بەهۆی ئیشێوی ئەزانن کە برێن ئێرە ئەو شتانەی لێو هەندە گرنگە. زۆر باش ئەکرێ بڵێن لەم وادەی ئەوانە یاخود بڵێن لەم 5-6 ساڵی کە ئەوان کاریان کردووە لەم شوێنەیە دەستکەوتیان چی بوو چیان دەستکەوت و ئەو شتانەیان چی لێ کرد با جارێکا بپرسین دەستکەوتیان چی بوو. The question is over the time that you were here since 2014 or 15 what have you found so far
or what have you got so far? We've been able to show, to rediscover most of the story, the sequence that Professor Selecki found. ئەمە توانیتن بەشەکی زۆری ئەو برێن تەبەقاتانە کە ئەو تەبەقاتانە دیسا بۆ دەربخەینەوە و ئاشکر برێن دەریان بخەینەوە کە ڕاڵسلوکی دیتی تۆ پێشتر. But for example, the only dating method that he had, radiocarbon dating at the time, with that he was able to date to about as far as where Tim there is sitting. لەو سەردەم بەپێ ئەو برێن کە ئەو رادیۆکاربۆنەی کە ئەو سەردەم هەبووە لۆی مێژووی پێ دیار بکرێ هەتا ئەو جێی کە تیم ئێستا لێ دانیشتی هەتا ئەو شوێنە ئەکرا بۆ هەستەی ئەو رادیۆکاربۆنەی ئەو کات دیار بکرێ. Because the method went back to 40 or 50,000 years, and that enabled him to give a date for the highest of his Neanderthals. But these ones down here, he really just had to make an intelligent guess from ideas about how the Earth might have taken, whereas we now can use methods to date them. ئەو ڕێگای دیارکردنی سەردەم کە رادیۆکاربۆنەکە هەتا ئەو جێی کە تیم برێندی دانیشتەتاوێت توانرا و ئەو نیاندرتاڵانێک کە لەسەرەوە بوونە توانرا پێی سەردەمەکەی پێ دیار بکرێ ئەوانەی خوارتر نەتوانرا بەو ڕێگەیە لەو کات نەئەتوانرا بەو ڕێگەی سەردەم دیار بکرێ بەڵام ئێستا تەکنیک و ڕێگای دیکە هەنە کە بتوانرێ سەردەمی ئەو جیانە دیار بکرێت کە قوڵترە ئەو نیاندرتاڵانێک کە قوڵایشی زیاتر دیتراینەوە بتوانێت سەردەمەکەی پێ دیار دەوانەی کە لە خواردترن کۆنتر بن. He says that is it possible that the lower Neanderthals are older than the above Neanderthals? We think that he found two or three Neanderthals on that side up there. أو دو سه نياندرتالي پاشمان نياندرتالي لو لسرو ديتينوا. And we found where he took the first one there, and we found surprisingly pieces of bones of one he found over there in the rocks. أو توانرا برين زي أو نياندرتالي ديار بكريتو لوي كرالسلوكي كم زادي كيتو هروها توانرا شويني نیاندرتالش کەش دیار بکرێتەوە کە ڕالسلوکاتی خۆی دیتەوە بە شێوێکی برێن مفاجئ هەندێک پاشماوەی برێن ئێسکش لەوێ دیترانەوە کە ئەویست ساڵە سەب بکەن. He gave them numbers. That was number 1, number 5, and where Tim is sitting is about the location where he found one which was lower, which he gave the number 3, shanadar 3. ژمارەی ڕالسلوکی ژمارەی داینە ئەو ئێسکە پەیکەرانێک کە دیتیتەوە ئەوە ژمارە 1 ژمارە 5 لەوەیە لەو جێی کە تیم دانیشتیا شوێنی ئەو مرۆڤەیە کە ژمارە 3 مرۆڤ نیاندرتاڵی ژمارە 3. We don't know how old that is, but we found the location and we've taken a sample of soil for a method that wasn't available to Selecki, which should give us an age for how old that particular Neanderthal was. ئەمە نزان کە برێن سەردەمەکەی چەندەی ئەوێ بەڵام نمونەی خۆڵ ئەوانن وەرگرتی هەتا بتوانین بەهۆی ئەوە سەردەمی ئەو برێن ئەو شوێنەی دیار بکەین کە پاشماوەی نیاندرتاڵەکەی تێدا دۆزرا. شتاوری خۆڵینەوە نەکردەوە کە بەسەردەمەکەی دیاری بکەن. You haven't done the analysis for that one that you were talking about? No, we took the sample that would go to the University of Oxford, and there's months of calculations. برێن تازە ئەو نمونە وەرگیرا و ئەستا ئەوەی تاقیگای ئۆکسفۆرد و چەند مانگە چوێ هەتا شیکردنەوەی لەوە کردی.
شادێک پرسیارەتی لێ بکەی بڵێ تاکو ێساکە چەند ئێسکە پەیکەریان دۆزیت و یاخود چەند پارچە ئێسکە پەیکەریان دۆزیێتەوە. This question is about so far how many fragments of Neanderthal bones have you discovered, or how many skeletons, let's say, have you so far discovered? We've mentioned we found the fragments of one of the bodies that he found, which he called number 5, shanadar 5. أنا مباسيون كركا هندك بارتي إسكي أو إسكا بايكران دوزيوتو كا أو باش مارا بينز دياري كيدو. Down here was probably the most famous discovery by Professor Selecki. والليرش لخواري لو أنا أو يك بلا دوزينو وغرينجا كان لا ينفع سلوكي. Where Dr. Pomeroy is sitting, that area, he found a skeleton quite well preserved, and there were other bones with it, and in the end he took all of the earth as a group and he took it back to the National Museum in Baghdad for excavation there. لو شوينيك دكتور بومري دانشتيا لوي راه سلوکی پاشماوی ئێسکە پەیکەرێکی کە لە بارودۆخێکی باشدا و لەگەڵ چەند ئێسکی دیکە لەوێ دیتەوە هەمووی پێکەوە هەڵگرت و بردیوە مۆزەخانەی نیشتیمانی لە بەغدا هەتا لەوێ هەڵکۆڵینیان لۆ بکرێ. And he thought some of the bodies, like number 5, had died accidentally from rocks coming from the roof. ئەو پێی وابووە هەندێک لەو مرۆڤ نیاندرتاڵانە بۆ نمونە مرۆڤ نیاندرتاڵی پێنجەم کە لەوێ دیترایتەوە لەوانەیە بەهۆی بەربوونەوەی بەر لە بنمیچی ئەشکەوت لەوێ ئەوە بوو. ینی ئەکرێ بڵێن هۆکاری لە ناوچوونی مرۆڤی نیاندرتاڵ لە مەشکەوتەیە کەوتنە خواری بەردووە. He's wondering, can we say that the reason that Neanderthals died here was that because of the rockfalls? Well, he thought some had died by rockfall and some had died of illness and age and so on and had been buried by other Neanderthals. ئەو پێیوا ڕالسوکی پێیواوە کە هەندێکیان بەهۆی بەربوونەوەی بەرد مردینە بەس هەندێککە بەهۆی برێن نەخۆشی و لەن بە تەمەنچوون و ئەوانە مردینە و لەلایەن ئەوانی دیکەوە برێن نێژراینە لەلایەن ئەو ئەندامی ئەو کۆمەڵی کە لێرە بووینە نێژراینە. And here he found in this soil that they took to Baghdad, in the end there are 4 or 5 Neanderthal bodies, pieces of bodies here, and it's a collection that is absolutely unique in the Neanderthal world. لەو جێە کە برێن خۆڵەکەی هەرگتۆڕال سلوکی بردی پێکەوەی بدنەوە پاشماوەی چار 5 ئێسکە پەیکەر پێکەوە ئەوە پاشماوەی چار 5 بەشی ئێسکە پەیکەر ئەن هەندێک ئێسکی پەیکەر پێکەوە بوون لەنا ئەو خۆڵەی کە ئەوە شتێکی دەگمەن و بێهاوتا لە برێن لە جیهانی مرۆڤی نیاندرتال کە کۆمەڵەکی پێکەوە بەونەوە عیلەکن یەک ببین. And number 4, the top one, shanadar 4, is always known as the flower burial. و ژمارە مرۆڤی نیاندرتالی ژمارە 4 پێگوترێ مرۆڤی گۆڵ because they found نێژراوی گۆڵ بابرێ. They took collections of soil from around it and sent it to a French specialist, and she was able to find pollen, fossil pollen, in the soil, and she very carefully argued that one possibility is that the body had been buried with flowers. خۆر بە نمونە وەرگیرا و لۆی دیراسە بکرێ و برێن ئافرەتیش بە ناوبانجی فەڕەنسی ئەوەی شیکردنەوەی لۆ و نمونانە کردیان نمونە خۆڵانە کردیا لەنا ئەو نمونە خۆڵانە پاشماوەی پۆلنی بە بەردوو دۆزرایتەوە ئەو برێن زانا زۆر بە وشیاری و بە ئاگایی برێن گفتوگۆی لەبارەی ئەوە کردیە کە لەوانەیە یەکێک لەو مرۆڤانە نێژراوی. And how the Neanderthal, he found 10 men, women, children. ئەو دا ئێسکە پەیکەری مرۆڤی نیاندرتاڵی دیشتۆ کە ژن و پیا و برێن منداڵ بوونە.
باش ئەمان ئیش لەسەر و دە ئێسکە پەیکەرایەتن. He says you are still working on these 10 skeletons. How they died, say, has been a huge. What Selecki thought about whether these Neanderthals who died in rockfall, Neanderthals died with funeral rites, has been the centre of debates ever since about how Neanderthals thought about life, about death, and that was another reason for coming back. چۆنیەتی ناشتنی چۆنیەتی مردنی ئەو مرۆڤ نیاندرتاڵانەی کە ڕاوسلکی لێرەی دیتیتەوە و شێوازی ناشتنیان کە نێژرانیان نەنێژرانە بووینە جێگەی گفتوگۆیەکی برێن زۆر لەبارەی ئەو بابەتەی لەسەرەوەی کە نێژران نەنێژرانە لۆ مەسەڵەن مردینە و ئەو بابەتە بوویتە بابەتێکی گەرم و ئەوە شۆکارێک بووە کە وای کردەوانە بێنەوە جارشکە بێنەوە شکەوتێن. In fact, when you asked, are we digging up the same Neanderthals, what we have here is the upper body of an adult, and therefore the lower body was presumably where Dr. Pomeroy is coming out. So it must be part of this group that Selecki found, but it looks like, from the re-study that Dr. Pomeroy will be doing of our bones and the bones that Selecki found, we may end up with a different idea about precisely what bodies or parts of bodies were placed here together. So we must be digging part of the same group, but it may not be exactly as he identified the 4, 6, 8 and so on. قسەی لەسا ئەوەی کرد برێن کە ئەو ئاتوەگەر برم کە پرسیار لەبارەوەی ئایا ئەوە هەمان ئەو مرۆڤەیە کە پێشتر ڕاوسلکی برێن دیتیتەوە قسەی لەسەوە بوو کە ئێستاوی هەیە برێن بەشێکی ئێسکە پەیکەرێکەیە کە لێرەیە ئەوەی ئێرە ئەوی دیکە خۆرەکەی برێن ئەوی کە بڕا برێن کە چووە لەوانەیە ئەوە برێن بەشێک لەو گروپە لەو کۆمەڵە نیاندرتاڵەی کە ڕاوسلکی پێشتر دیتیتەوە بەس لەوانەشە برێن لەوانەیە جیاواز بی لەوان بەس ئەوە دکتۆر پەیمێری ئەچی دوای پێژینەوە لەسەر ئەو شتێکە کە ئایا برێن کووەکوونی ینی کە لەو دراسەکە ئەو وەختی وە باشتر وە دەرەکەویتەوە کە برێن بەشەکە لەو گروپە یانە یان ئەوە بەشەکە لەو نیاندرتاڵە یانە. And we think this body dates to about 70,000 years ago, when again we know that was the end of a phase around the whole world when the climate was approximately the same as today. بەعسەوەی کرد کە ئەو پاشمە ئەو ئێسکە پەیکەرە ئەو پاشماوەیە ئەگەڕێتەوە ئەمە پێمە ئەگەڕێتەوە دەوروبەری 7,000 ساڵ بەڵێ و ئەوە ئەو سەردەمەیە کە گۆڕانکاری کەشوهەوا بەگشتی برێن کە کەشوهەوا زیاتر بچی ئێستا بووە. مرۆڤی نیاندرتاڵ تا کوێسەکە لە چەند شوێنی دنیا دۆزراونەتەوە ئەمە یەکێک لە شوێنەکانیەتی یاخود لە زۆر شوێنی تر دۆزراونەتەوە. He's asking about the sites that Neanderthal remains were discovered so far.
Shanadar is one of them, or how many sites are there that Neanderthal remains were discovered at? We know that Neanderthals were from Spain to Russia. على مزان كنياندرتال كان لإسبانيا وحتى روسيا هبونيا بنيان هبو. And from Germany to here. لألمانيا وحتى إلى هبونيا لو يعني هبونيا. And there probably are now some hundreds of Neanderthal remains, but that's over that huge area, over 300,000 years. Okay, so you say some hundreds? I think it's some hundreds, but not bodies. I mean, like there's a tooth from a cave in Iran. I see. أو بحسوي كلو هماوي لو أنا تنسات بارتا برين نياندرتالك دوز رابنو حتى است لو ماوي لو شوينش بس أوانش همو إسك بيكري تاونينا لو أنا مثلا دران بوبي دران لا إيران بنينا. So Shanadar remains unique in this group. It's unique. أري باشماوي برين نياندرتال كاني شاندر نايبو بهاوتان لوروا يعني مصري أو يكابجمارك زور إسك بيكري ليدوز رانو إسك بيكري كان زور بنيس حتى ما شو الكا تام بو باريس تندر هاتي ما بس تكزيات اللوية. أكيد دوين برساركين. أيه كوتاي مروفين نياندرتال أكيد يروبه. The last question is about the end of Neanderthals. Can it be here? Yes, Neanderthals seem to have disappeared by 40,000 years ago. Whether كان Neanderthal كانت 6000 سال پیش است لناو برنديارنا مابن. Generally. بشيء شيء. Here it may be earlier, it might be 50,000 years ago, the last burials. ليرة لوانيا بريك عندك دواتر بي ل 50,000 سال پیش است ديارنا مابن. But this area from Israel, from the Mediterranean Sea to the Zagros, is probably the most interesting area potentially because it was the area where Neanderthals and Homo sapiens were in the same region from 100,000 years ago to 40,000 years ago. أنا لواني أو ناوتي على إسرائيل لو درياي ناوراست لو زاغروس تيشي برين تايبت بوبيكا مروفي نياندرتال ومروفي نوي ل 6000 سال وحتى 10000 سال بيكوا ليك لو شينه بوبن. So there are huge questions because we know that we have this small percentage of Neanderthal DNA in us. We know that Neanderthals and modern humans interbred, and the most likely place is this region. أنا ما أزاني كبرين هذيك لما بشكل تنسدي DNA نياندرتال لجستي مروفي استاهيا أو أواش بهوي برين جدبوني مروفي نيو مروفي نياندرتال بكا ولا نيوان أو مروفي نيو نياندرتال رويدابي ولا أناشا أو زي كبرين أو جدبونا برين أو كيديان دي تيو جدبونا أو ناوتي بلو ناوتي أو شتى رويدابي. And probably for us the most extraordinary thing always is how something like that can survive for 70,000 years and how these communities could survive when we're talking about groups of 20, 30 people wandering around, and apparently over the whole of the Neanderthal world, you know, from Russia to Spain, and they think the maximum at any one time was 20,000. So tiny populations over huge areas. 20,000, the total population, the Neanderthal population at one time. It's amazing that we have anything. برين أوش تشيزور غرينجا أو باتي كاليريا باسي أويكر كبرين نياندرتال بعام جماري برين دانشمان كان يبا 20,000 سال ب 20,000 برين كاس خملندرا لسر تاسري دنياي كباش تشيليرا برين ديترايتوا أوش تشي برين سندراشة لوا. دست خوش يعني ليكم. He's grateful. سركتني زيادة لكوتايات شيء هي بومان يأخذ بو أو ستافي كرجالياتي وأبو خلتي كردستانيش. He's
thankful for what you have done, and also at the end he's asking if you have something to say to people in Kurdistan or to us, or as the final talk, let's say. Mainly, it is a huge privilege to be allowed to follow Professor Sileki at such a site, and it is also enormously important for the people of Kurdistan because this site has got the origins of your history, and that's why in the end we want Kurdish school children, all the public to know, like we in England know about Stonehenge. We want people to know why Shanadar is so important, because it has these earliest Neanderthals and the earliest people like us today. It's the beginning of Kurdistan history. بس ئەوەی کرد کە برین جێگەی برین شانازێکی زۆرە کە ئەو دەرفەتەی هەبووەوە دوو ئیشێراڵ سلوکی بێتەوە و برین ئیش لێرە بکەتەوە و هەروەها لە ڕووی برین لۆ ئێرە جێکی برین شوێنەواری گرنگە کە سەرەتای برین لە ڕووی مێژوویەوە کە سەرەتای مێژوویەکەی برین ئێرە برین دەرەخا و قسەکەی لەسەوە بوو کە کو ئەو لە بەریتانیا برێنە ئینگلاند لەبارەی ستۆنهێنج زانیا مەسەن ئەزانن ئەیانەوەی خەڵکی ئێرەش بە هەمان شێوە لەبارەی ئێرە بزانی کە چەند ئێرە جێیەکی گرنگە و وەکو سەرەتای بنەچەی مێژوو برین شارستانیت کە لێرە برین دەستی پێ کردی. دەستی خۆش بێ، زۆر سپاس. Okay, great pleasure. Hope to see you again when we see the next episode in the story. Inshallah, بەخم بتوانین. Okay. Sorry. ئەمان ڕەزان و خەرکی کاری خۆیان دەبن بە ئێمە ئیتر ڕێگریان لێ نەکەینەوە زیاتر. Thank you, Dilshad. دەست خۆش کار. وەک دەبینێن لێرەدا کۆمەڵێک بەرد لێرەدایە کە ئەم بەردانە هەمووی پاشماوەی نێو ئەو چاڵن کە لێرەدا هەڵیان کەندووە و بەردەکانیان بەجیادانەوە و گڵەکانیش دەخەنە لایەکی ترەوانێ. ئەم بەردانە لە ئێستاە لەگەڵم تیمێت پسپۆڕێکی بواری جیۆلۆجیان لەگەڵایە کە بزانێت پێک هاتەی ئەم بەردانە چین و ئایا گۆڕانکاری لە بەردەکانە چۆن کراون، ئایا ڕێژەی ئۆکسجین لەو کاتەیە چۆن لەگەڵ ئەو بەردانەیە کارلێشی کردووە هەندێک لێکۆڵینەوە کە تایبەتە بە خۆیان تاکو ئێستاکە هیچ شتێکی وتەی بۆ دەرنەکەوتەوە، تەنها هەندێک نمونەی لە شوێنە گرنگەکان هەڵکەندووە و لێیان دەکاتەوە دەیبات تاقیکردنەوەیان لەسەر دەکات و پاشان ئەنجامەکەی ڕادەگەێنێت. ئێوەش ئەوەی کە ویا دەبینن ئێرە ئەو شوێنی ئەو گڵەیە یاخود ئەو شوێنەیە کە پڕ کراوەتەوە ئەو چاڵە پێشتر و لە ئێستادا هەڵی دەکەن و دەیخەنەوە ئەوێ بۆ ئەوەی لە نزیک شوێنەکەەوە نەبێت دووبارە بچێتەوە ناویەوە لە چواردەوری ئەشکەوتەکە یاخود لە بنمیچی ئەشکەوتەکە ڕۆی دەکەن و بڵاوێکەنەوە ئەگەر لە حاڵەتەکە پێویستیان پێ بوو یاخود پڕی بکەنەوە دووبارە ئەم گڵە بەکارێنەوەوانێ و دەیکەنەوە ناو چاڵەکە. یەکێک لە شتە گرنگەکانی تر ئەم فەردانەیە کە لێرەدا ئەبینن. ئەم فەردانە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. ئەمەی کە لێرەدایە
هەندێک ئێسکوپروسکی گرنگی تێدا بوو کە ئەو ئێسکوپروسکانە کە لە خوارەوە هینی مرۆڤی نیاردەتاڵ بوو زۆرێک لەوانە پێدەچێت ئەو ئێسکیان ورد بوو بێ بۆیە گڵی چواردەوری ئەو ئێسکانە دەکەنە ناو ئەم فەردانەوە یاخود ئەم جوێنیانەوە کە لێرەدایە گڵەکان دەبێنە خوارەوە لە خوارەوە هەندێک ئامێری تایبەتیان لایە کە دووبارە وەکو پاکەرەوەیەک بە ناویان دەڕواتەوە دووبارە پاکێک دەکاتەوە ئەو مادە ئەندامیانەی کە تایەتی بەکاری دێنێت یا خود مادە ئەندامیەکانی لێ دەردێن و ئەو فەوتاندن یاخود ئەو مادانەی کە لەویایە بۆ نمونە بەسەر دەچێت یاخود ون دەبێت کە ئەخرێت ئەم جوێنیانەوە نایڵە مادەگانی دوور و پشتی ون بێت بۆیە دەکرێت زۆر جار لە نێو ئەم جوێنیانەدا چەندین مادەی گرنگ یاخود لێکۆڵینەوەی گرنگ دەکرێت بۆ نمونە کاتێک لێرەدا پارچەی خەڵوز دەدۆزنەوە ئەو خەڵوزە دەکرێتە ئێرە وە فڕ نادرێت دەیبان لێکۆڵینەوەی پێکەن لەنەوە ئامێرە بەڵام خەڵوزەکە لە ناو دەچێت دەکرێت چەند پارچێک لەو خەڵوزە دەربێنن نمونەیەشیان یاخودێشێک لە خەڵوزەکان بەکاربێنن بۆ ئەو تاقیکردنەوەی کە دەیکەن کە بزانن ئایا ئەو خەڵوزە مێژۆغی بۆکەی دەگەڕێتەوە و بۆ چ سەردەمێک بۆ چۆن بەکار هاتبێت و زۆرێک لە زانیاریەکان ئەمانە بۆ بەکاردێنن کە پاشان بیبن لە خوارەوە دای بنێن بەڵێ ئەمانە زۆرێکن لە بەرد واتە ئەو بەردانەی ئەوێ ئەکرێ بڵین جۆرێکی تر بوون کە زۆر ورتر بوون و ئەمانەش پێدەچێت ئەو بەردە گەورانە بوون کە لە ناویانە بەکار هاتبێ واتە هەندێک بەردی جیاوازی تێدایە ئەو بەردە جیاوازانەوە وتمان ئەبێت ئەو پرۆفیسۆرەی بواری جیۆلۆجی هەندێک لە بەشەکانی بەرێت و تاقیکردنەوەی لەسەر بکات بەڵێ لە ناو ئەشکەوتەکەدا تنۆک ئاو دێتە خوار واتە وەکو کانێکی لێ هاتوو کانێکی پچکۆرانە کە لەناو ئەشکەوتەکەدایە و ئەمان وا دەڵێن کە سەرچاوەی ژیانی مرۆڤ پێویستی بە ئاوە و ئاو لە هەر شوێنێک هەبێ مرۆڤ لەوێ بوونی هەبووە وەک دەبینن لێرەدا ئاو هەیە پێدەچێت پێشتر ئەو ئاوە زیاتر بوو بێت بەڵام لە ئێستادا بەهۆی کەمی بارانەوە کە لەناو ئەم ئەشکەوتەدا یاخود لەناو ئەم شاخەدا بوونی هەیە دەکرێت ئاوەکە کەمی کرد بێتەوە زۆرێکیانەم ئاوە بۆ دەیژێڕنەوەنە دەگەڕێنەوە بەهۆی ئەو بارانبارینە زۆرەوەی کە باران دەبارێت دەکرێت هەندێک لە ئاو بچێتە نێو درزی بەردەکانەوە و لە هەندێک شوێنی ئەو بەردانەوە ڕێڕەوێک نەبێت بۆ ڕۆشتنی ئەو ئاوە بۆیە بە تنۆک بۆ جۆرە دێتە خوارەوە وەکو کانێکی ئاوی لێ هاتووە بەردەوام ئەو کەمە ئاوی کە لێرەدا هەیە بوونی هەیە ئەم ئەشکەوتە وەک باسمان کرد زۆر ڕۆکەی فراوانە 14 مەتر هەڵکەندراوە ئەنجا گەشتوونەتەوەی کە مرۆڤێکی نیاردەتاڵ یاخود پارچەیەک لە ئێسکی مرۆڤی نیاردەتاڵ بدۆزنەوەنێ ئێمەش باسێک لەو پڕکردنەوەی ئەو 14 مەترەمان کرد کە ئایا چۆن پڕ بووەتەوە بەڵام بە نمونە لە هەندێک شوێنی تێدایە کە بەرد کەوتوتە خوارەوە یاخود ئەو بەردانی کە بە سەقفەکەەوە بەهۆی گۆڕانکاری کەش و هەواوە بێ یاخود بەهۆی زەمین لەرزەوە بێ یاخود بەهۆی هەچ هۆکارێکی سروشتی ترەوە بوو بێ ئەم هۆکارانە وای کردووە کە ئەمە ئەشکەوتە بۆ جۆرە قەوسێکە دروست کراوە ببێتە هۆی ڕوخاندنی و ئەشکەوتەکە وردە پڕ بکاتەوانێ
بەڵێ بۆی زیاتر زانیاری لەسەر ڕووکاری ئەشکەوتەکە و ئەشکەوتەکە وەرگرین بچین لای پرۆفیسۆر کریستۆفەر. پرۆفیسۆر چۆنی؟ باشی؟ جابێ کاک دڵشاد دووبارە هاوکارمان بێ. کاک دڵشاد پرسیارێکی ئەوەی لێ بکەین ئایا هۆکاری گۆڕینی ڕەنگی ناو ئەشکەوتەکە چییە کە هەندێک شوێنی وەکو ڕەشی لێ هاتووە؟ He's asking about the color on the surface of the cave ceiling. Why is it black? There's two reasons why the ceiling of the cave is black. دو هۆکار هەنەکە بۆچی برێن ڕووی ئەو ئەشکەوتەی سەقفی ئەو ئەشکەوتەی ڕەشن. یەکەمیان One is because in olden times Kurdish people lived in the cave and they lit fires and soot from the fires went on the roof of the cave. هۆکارێک ئەوەیە کە برێن لە کۆندا خێزانی کوردی لێرە برێن عالێ کوردی لێرە ژیانی و ئاگریان کردیتەوە و دووکە چوویتە سەر ڕووی ئەو ئەشکەوتەی لەوێ نیشتیە. The other is that there is a black microorganism. I am not sure precisely, but probably something called a blue-green alga, which encrusts the rocks where they are wet. So you have to look where the blackness is to try to work out which it is. هۆکارشکە پەیوەندی بەوەی وهەیە کە هەندێک زیندەوەری بچووک هەنا کە لەسەر بەردی تار برێن ئەنیشن و وەلێ ئەەکەن ئەو ڕەنگەی پێبەخشن بەهۆی کالێک و برێن ئەو تەفاعولێکە و زیندەوەرانە دەگە و بەردەکەن واکە کاو ڕەنگە دروستبی. باشە هۆکارێکی تر ئەگەر بڵێت بۆ کەوتنە خوارەوەی بەردەکان ئایا ئەو بەردانە هەمویان لە یەک جۆر بەرد پێک نەهاتوون یاخود بەردەکانەکرێ بێ بە دوو بەشەوە یاخود بەردێکی زۆر لاواز یاخود بەردێکی فشەڵ یاخود بەردێکی تۆکمە لەوانەیە بەردە فشەڵەکان بەهۆی زەمین لەرزێکەوە بکەوێتە خوارە یاخود بەهۆی بوومە لەرزێکەوە بەڵام ئەو بەردانەی تر ئەکرێت نەکەونە خوارەوە یاخود هۆکاری کەوتنە خوارەی بەردەکان چییە؟ The second question is about the reason why you have these stones on the floor of the cave, and he was also explaining that these boulders, these stones may have been as a result of the earthquake they have fallen down. That's quite correct. Caves are very unstable things at the best of times, and pieces fall naturally from the roof of the cave, usually in winter when it is wet and when there is freezing, because the freezing water drives into cracks and breaks pieces of rock away. But here in Kurdistan you have great earthquakes sometimes, and at those times pieces of rock are shaken from the roof of the cave and they fall. There is a particular zone of weakness running across the cave here, and the zone of weakness is directly above where the Neanderthals are buried. So it is likely that they were buried amongst rocks which fell in the deep past. بەشەشی برێن پەیوەندی بۆی وەیە کە ئەو باسیەوەی کرد کە ئەشکەوت بە شێوەیەکی گشتی برێن ناجێگیرن لەوانەیە بە شێوەیەکی سروشتی هەندێک پارتۆش لە برێن لە سەقفی ئەشکەوت بەربیتەوە بکەویتە خوارێ. باسی ئەوەشی کرد لە زستانە برێن کە ئاوەستە بەینە درزا بەردا و دوای ئەبەستی و ئەو هەموو کاریگەری هەیە بەس خاڵی گرنگەکە ئەوە بوو کە وچی باست کرە توش بوومە لەرزێ تون لێرە زۆر زار ڕوادەن کەەوە شۆکارەکە و ئەو زۆنەی کە برێن لاوازە وچی بەخۆ تازە باست کرد ئەوەیە کە ئەو منتقەیە کە کەوتە سا پاشماوەی مرۆڤ نیاندرتال و ئەوێ برێن زۆرترین بەردووشی لەکەتە خوارێ. دەستان خۆشە بۆی وای سەرکەوتن بۆ مولایە لێرەدا ئەمانەی کۆتایی بە ئەڵقەی ئەم جارەمان بێنین تا ئەڵقەی داهاتوو بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. Thank you.